حزب لایەنە سیاسەکان بە شێوەی جیاواز هاوکاری بەربژێرانیان کردووە بۆ هەڵمەتی بانگەشەی هەڵبژاردن. پارتی دیموکراتی کوردستان زۆرترین هاوکاری دارایی بۆ بەربژێرانی خەرج کردووە. نەوەی نوێ تەنیا پۆستەری بۆ بەربژێرانی چاپ کردووە. هەندێک لە حزبەکانیش بەوەی خراپی دۆخی داراییان نایانتوانیوە هیچ هاوکاریەکی بەربژێرەکانیان بکەن. بەربژێرانی پارتی دیموکراتی کوردستان تاوەکو ئێستا بە $12,000 وەرگرتووە. بە جۆرەی زانیارییەکانی ڕووداو قۆناغێکی دیکەی پاڵپشتەکە گەیشتۆتە لقەکان بۆ دابەشکردن بەسەر بەربژێران کە بڕێکەی $6,000. بۆ پێیەکۆی گشتی بەربژێرانی پارتی دیموکراتی کوردستان $18,000 وەردەگرن بۆ بانگەشەی هەڵبژاردن. یەکێتی نیشتیمانی کوردستان لە هەر چوار بازنەکەی هەڵبژاردن بە 172 بەربژێر بەشداری لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کردووە. هەر بەربژێرێک $10,000 وەرگرتووە لەگەڵ چاپکردنی سەرجەم پۆستەرەکانی. هەر یەک لە هاوپەیمانی نیشتیمانی و ڕەوتی هەڵوێست هیچ بڕێپارەیەکیان بۆ بەربژێرەکانیان خەرج نەکردووە. هاوپەیمانی کوردستان کە لە 3 حزب پێک هاتووە، سۆسیالیست، زەحمەتکێشان و حزبی شیوعی، هەر کەسە و بە جوێرەی گیرفانی خۆی هاوکاری بەربژێرەکانی کردووە. ئیسلامیەکان بە بڕی جیاجیا پارەیان داوە بەربژێرەکانیان، هەندێکیان لە ملیۆنێکەوە و هەندێکیشان تەنها 250,000 دیناریان داوە. لێرە هەندێک لە وردەکاریتان بۆ باسەکەم ئەوانەیە کە تەرخان کراوە بۆ نمونە یەکگرتی ئیسلامی کوردستان 1,200,000 دیناری داوە بەربژێرەکانی، کۆمەڵی دادگەری 1,500,000 دینار، بسوتنەوەی ئیسلامی 250,000 دینار، ڕەوتی هەڵوێست هیچ پارەیەکی نەداوە، بەرەی گەل 3 ملیۆن دیناری داوە بە بەربژێرەکانی، هەروەها بەرەی تورکمانی $5,000 و نەوەی نوێ 400 پۆستەری بۆ هەر بەربژێرێکی بابلین دروست کردووە. پارتی دیموکراتی کوردستان $18,000، یەکێتی نیشتیمانی کوردستان $10,000 لەگەڵ فلێکس بۆ بەربژێرەکانیان، بزوتنەوەی گۆڕان $3,000 و 50 پۆستەری بۆ چاپ کردوون. هاوپەیمانی نیشتیمانی هیچ پارەیەکی پێ نەداون و هەروەها ئەوە هاوپەیمانی هەڵوێستی نیشتیمانیە کە 3 حزبن 0 بۆ 3 ملیۆن دیناری، یعنی حزبیان تیایە کە هیچ پارەیەکی نەداوە بە بەربژێرەکانی، حزبیشیان تیایە تۆزە وەزعی باشترە 3 ملیۆن دیناری داوە بە بەربژێرەکانی.